سڵاو خۆشەویستانم، خۆشحاڵین بۆ جارێکی دیکە لە شاشە جوانەکەی کەناڵی ئاسمانی پەیامەوە بە یارمەتی خۆی گەورە پاشان هاوکارانم بووینە میوانی ماڵەکانتان بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێ لە بەرنامەی پەیامی تۆ. بەڕێزان ئەمڕۆش لە شاری سلێمانیەوە بەڕێکەوتین بۆ ناحیەی بازیان و هاتوینەتە خزمەتی هاوڵاتیانی ناحیەی بازیان. دەمانەوێ پەیامێکی دیکەی هاوڵاتیان لە ناحیەی بازیانەوە بۆ ئێوەی ئازیز و خۆشەویست بگوازینەوە بە ئومێدی ئەوەی بەرنامەی ئەمجارەشمان جێگەی سوود و ڕەزامەندی هەموو لایەک بێت. بەڕێزان دەمانەوێت لە هاوڵاتیانی ناحیان بپرسین ئایا تا چەند ژیانت لێرە ژیانێکی ڕۆتیناتە، تا چەند ژیانت ژیانێکی دووبارەیە، تا چەند ژیانت گۆڕانکاری تێدا نییە؟ ئایا مرۆڤەکان ئەگەر ژیانیان دووبارە بێت و گۆڕانکاری بەسەرا نەیەت لە ڕووی دەروونیە مرۆڤ هەست بە چی دەکات و چۆن بتوانین گۆڕانکاری لە ژیانمانە دروست کەین؟ با بزانین هاوڵاتیان سەبارەت بابەتە پەیامەکانیان چۆنە و چۆن ئەدوێن. فەرموو با پێکەوە گوێبیستی وەڵامەکان بین. ژیان لەلای تۆ تا چەند ئەستەکەی دووبارەیە و گۆڕانکاری بەسەرا نایە؟ ژیان ئاساییە، یەکێک گەر بۆ خۆی هەبێ قەت ژیانی نافەوتێ، ئەگەر بۆ خۆشت نەبێ ئەوە ژیانت فەوتاوە. چۆن مەبەستت چییە؟ مەبەستی من ئەوەیە کابرا ئەگەر بەتەمای معاش و بەتەمای خۆشی حکومەت بێ، حکومەت کەوتۆتە گێژاوی خۆیەوە. ئەبێ خۆت خۆت بژیێنی و غیرەت کەی و هەڵمەت بەری خۆت بژیێنی. باشە تا چەند هەستەکەی ژیانی تۆ ڕۆتیناتی تیایە، دووبارەی تیایە، گۆڕانکاری تێدا نییە؟ زۆرە، دووبارە زۆرە، لەبارەی ئەوەوانە تۆ تماشاکەی ئەمڕۆ کاسبی هەیە سبەینێ نیتە. ئەبێ ئەو ڕۆژەی کاسبی هەیە ئیحتیات کەی بۆ ڕۆژی دوایی کە مەسرەفت هەبێ، ئەگەر مەسرەفت نەبێ دوایی بەتەمای چی؟ تا چەند هەستەکەی ژیان لێرە دووبارەیە، ڕۆتیناتە، گۆڕانکاری بەسەرا نایەت؟ جا هەموو کاتێ هەر دووبارەیە، ژیان هەر وایە، ئیتر خۆ چی بڵێیت، هیچ هەیە لێرە، ئەم دنیا هەمووی هەر وا هاتووە براکەم. تۆ ئیشت چییە؟ من ئیشم دوکاندارییە. هەستەکەی ڕۆژانە هەر ئەوەیە یەیتە دوکان و لێرە دائەنیشی تا سەعات بۆنە چوار و پێنج ئێوارە و ئێوارە ئەڕۆیتەوە هەموو دیسان دووبارە ئەبێتەوە و. لە حەوتەوە حەوت و نیو هەشتەوە دێنی دوکان تا پێنج ئێوارە چیمان کردووە هەر ئەوەیە. هەر دووبارەیە. هەر دووبارە و سێبارەیە ئەو زەلامەی کە بینیوتە هەر ئەوەیە هیچی تر نییە باشە یانی. ئەم ڕۆتیناتە چی بەسەر ژیانی خەڵکا ئەهێنێت؟ جا چی بەسەرا بێنێ خەڵک ژیانی کولە مەرگیە هی وایە دێ دەڵێ دینارێکم پێ نییە. شتێ بکڕم کرێ دوکان لەدێن کرێ دوکان گرانە چی بکەین؟ باشە تا چەند پێت وایە گۆڕانکاری لە ڕووی دەروونیەوە مرۆڤ ئارام ئەکاتەوە مرۆڤ خۆشحاڵ ئەکات؟ جا لەم زەمانە وەڵا هیچ شتێک نە کەس دڵی خۆشە تێگەشی خۆ قەز ئەوە نیە بڵێ مەسەلەن هەیە پارەی نێو دڵی ناخۆشە ئەوەی کە پارەشی زۆرە هەر دڵی ناخۆشە ئەوەی کە نیشێتی و هەر نیەتی و تەواو. واتە ژیان لێرە دووبارەیە. ئەرێ وەڵا هەمووی دووبارە و سێبارەیە کاک. ئەم دووبارە بوونەوە کاریگەری دەروونی خراپ لەسەر دەروونی مرۆڤ دروست ئەکا؟ ئەی دروستی ناکا کاک ئێستا تۆ لەم لەم بازاڕە دانیشی ڕۆژانە زەلام دێت پرسیاری شتێکت لێکا سەودای شتێکت لێکا پارەی پێ نیە بیکڕێ تۆ لە دڵی خۆتا پێت ناخۆشە کە نەتداوەت یان دەڵێ بە قەرزم دەرێ نایدەیتێ کابرا دەڕوا قەرزەکەشت بۆ نایەنێتەوە. وەڵای ژیان ئێستا هەمووی ڕۆتیناتە کوا هیچ گۆڕانکاریە بەدی ناکەی هەست ناکەم گۆڕانکاریەکان وابێ بەو شێوەیە بێ. هۆکار چییە؟ هۆکارەکەی هەمووی ئەگەڕێتەوە بۆ دەسەڵات بۆم حیزبانی کە لە دەسەڵاتان هۆکارەکە ئەوان ئەوان نەتوانن ژیان باشتر بکەن نەتوانن ژیانی خەڵک باشتر بکەن ئەم بار و گوزەرانی ئەم وەزای کە ئێستا تێی کەوتینە وەزێکە کەس قابلی قبوڵ نییە کەس پێی خۆش نییە. باشە ئەگەر هاتوو مرۆڤ هەموو ژیانی بە ڕۆتینە بە دووبارە جەدۆلێکی دووبارە بۆ قەوانە هەموو ڕۆژە لێی دایەوە لە ڕووی دەروونیەوە هەست بە چی دەکا ژیانی بەرەو کوێ هەموو تاکێکی ئەم کۆمەڵگای هەمووی لە ڕووی دەروونیەوە ڕووخاوە هیچ تاکێک نییە بڵێ دەروونی تەواو بێ هیچی تەواو نییە هۆکارەکەش هەمووی ئەم دەسەڵاتەیە ئەم دەسەڵاتە ناتوانێت بتوانێت کە وا لە میلەت بکا کە لە ڕووی دەروونیەوە کەسێکی باش بێ دەروون ڕووخاو نەبێ. گۆڕانکاری بە چی دروست ئەبێ؟ گۆڕانکاری بە تاک دروست نابێ من قەناعەتم هەیە گۆڕانکاری ئەبێ لە دەسەڵاتەوە بێ ئێمە هاوڵاتی ئەوەتا چەندێکە خۆپیشاندانەکەین مانگرتنەکەین هیچمان بۆ ناکرێ. ئیشت چیە جەنابت؟ من مامۆستام. بەڵێ. باشە هەستەکەی ئیشەکەی خۆت وەکو ڕۆتینی لێهات و هەر دووبارەیە ئەویش؟ خۆی هەر دووبارەیە مەنهەجێکە هەموو ساڵێ مەنهەجێکە هەموو ساڵێ مەنهەجە ئەڵێیتەوە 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 لەوە چی سامی لەبەر بێ. بە تاکید وایە چونکە ناتوانین تاکێکی وا دروست بکەین کە بنیادنەر بێ بتوانێت لە داهاتووە پشتی پێ ببەستی ئەمەش بۆ گەڕەکەی بۆ ئەو پەروەردە سەقەتەی حکومەت ئەگەڕێتەوە سیستەمێکی پەروەردەی وامان نییە کە بتوانێت تاکی کورد بنیاد بنێ. تا چەند هەستەکەی ژیانت ڕۆتیناتە ژیانێکی دووبارەیە بەیانی دێی بۆ دوکان و. تا ئێوارە لێرا بیت و دوکان داخێتەوە شەو ئەخەویت و بەیانیتەوە و هەمان ئەم قەوانە دووبارە بێتەوە؟ بەڵێ ڕاستەکەی ئێمە زۆربەی کورد بە عام ژیانمان هەمووی ڕۆتیناتە، بە حوکمی ئەوەی کە هیچ تازەگەریەک نییە لە ژیانمانە، ئەویش دەکەوێتەوە سەر گەنجەکان خۆیان تا چەندێک ئەو ڕۆتینات دەکەن لە ژیانیانە، تا چەندێک بۆ نمونە ئەو شتانە دووبارەکەن کە لە ڕۆژانە هەیە، بەڵام زیاتر کورد بە عام شتەکان هەمووی دووبارەیە. بەپێی بۆچوونەکانی هاوڵاتیان ژیان بۆتە ڕۆتینات، بە جۆرێک جەدۆلێکی دووبارەیە، بەیانی دێ دوکانەکاتەوە تا ئێوارە و ئێوارە دوکان داخا و شەو چێ خەوێ و بەیانی هەم دیسان ئەمە دووبارە بێتەوە. بۆیە بەپێی بۆچوونەکانی هاوڵاتیان ئەگەر ژیانی مرۆڤ بۆ ڕۆتینات و شتێکی دووبارە بە دڵنیاییەوە کاریگەری خراپ لەسەر دەروونی مرۆڤەکان دروست دەکات. ئەوە گۆڕانکارییە لە کار و کاسپیە، ئەوە گۆڕانکارییە لە ژیانە دەتوانێت ئارامی بە مرۆڤەکان ببەخشێت. بۆیە هاوڵاتیان پێیان وایە لە ئێستادا ژیانەکان هێندە دووبارەن کە مرۆڤەکان تەواو نائارام بوون، چونکە هەموو شتێک ئەگەر خواردنیش بێت تۆ ڕۆژانە هەمیشە بەردەوام خواردنێک بخۆیت بەدڵنا لێ بێزارە بیت، بەڵام ئەگەر خواردنێک کەم کەم بیخۆیت لەوانەیە حەزی زیاتری بۆی بجوڵێت. ئەمە لێرەوە شۆڕی کەرەوە بۆ کۆمەڵە شتی دیکە، چ بۆ دەسەڵات بێت، چ بۆ کار و کاسبی بێت، چ بۆ ژیانی ئاسایی خەڵک بێت، بە دڵنیاییەوە هەمووی کاریگەری خۆی هەیە. بۆیە ئێمە هیوادارین مرۆڤەکان چیتر ژیانیان ڕۆتینات نەبێت و نەبێتە شتێکی دووبارە، بەڵکو گۆڕانکاری بەسەر ژیانیانە بێت بۆ ئەوەی کە لە ڕووی دەروونەوە ئارام بن و نەڕوخێن. ئێمە بەردەوام ئەبین لە ناحیەی بازیانەوە زیاتر پەیامی هاوڵاتیان بۆی دەگوازینەوە، ئێوە بینەرمان بن. فەرموون. ئیشت چیە جەنابت؟ وەڵا ئیشم پێشمەرگە بووم وازم هێناوە. لەشت ساغ بێ. ئێستا بە چیەوە سەرقاڵی؟ وەڵا کاسبی جا کاسبیان هێشتووە؟ کاسبی ماوە؟ هیچ نییە، هیچ شتێک نییە. وەڵا ئاسوڕێمەوە. تا چەند هەست دەکەیت ژیانی تۆ بۆتە ژیانێکی ڕۆتینات و دووبارە؟ جەدۆلێکە دێیتە بازاڕ تا ئێوارە، ئێوارە ئەڕۆیتەوە شەو ئەخەوی، بەیانی دێیتەوە دووبارە ئەبێتەوە. وەڵای جا خۆ هەموو هەمووی دووبارەیە، هەموو ڕۆژ چی ئەکەی هەمان شێوە دووبارە ئەبێتەوانێ، هەموو ڕۆژ هەر دووبارەیە. باشە ئەگەر ژیانی مرۆڤەکان بوو بە ڕۆتینات، بوو بە دووبارە، بوو بە جەدۆلێک، بوو بە قەوانێک، هەمیشە دووبارە کرایەوە، لە ڕووی دەروونیەوە چ گۆڕانکاریە بەسەر دەروونی ئەم کەسایە ژیانی چۆن ئەگوزەرێ؟ وەڵا ژیانی چۆن دەگوزەرێ؟ وەڵا ژیانی تا بڵێی خراپ دەگوزەرێ. ئەم بە نەوە تێر ناخۆن، بە داهاتی ناوخۆ تێر ناخۆن، بە هیچ شتێک تێر ناخۆن ئەمانە. ئەمانە مافیان، دزن، جەردەن، نازانم چن. تێرخواردنیان نییە. ئەمە حکومەت نییە. ئەمە چۆن گۆڕان چۆن گۆڕانکاری دروست کەین؟ بۆی لە ڕۆتینا دوورکەوینەوە. وەڵا گۆڕانکاری بەچی دروست دەبێ؟ من لە تۆ ئەپرسم بەچی دروست دەبێ؟ گۆڕانکاری گۆڕانکاری تا تورکیا لە لە بەینی ئابێ قەت گۆڕانکاری دروست نابێ. تورکیا حەقی چیە بەسەرمەوە؟ چۆن تورکیا حەقی چیە؟ وەڵا دەسەڵاتەکەی پارتی بگرە بە تورکیا بەندە. ئەی ئەو هینانەی کە ئەیکا تا ئێستا سەلاحەدین دەمیرتاش دەستگیر کراوە تا ئێستا بزانە پارتی ئیدانەی کردووە نایکا باشە لەبەر هاوپەیمانێتی کاکە. تۆ ئیشت چییە؟ وەڵا ئیشم ئەوەیە و کەمەندامیشم هەر ئەوەیە ئیشەکەم. یاڕەبی لەشت ساغ بێ ماندوو نەبی ئیشەڵا. باشە من لە جەنابت ئەپرسم تا چەند هەستەکەی ژیان بۆتە ڕۆتینا دووبارەیە بەیانی دێی عەرەبانەکە دەرەکەی تا ئێوارە ئێوارە ئەڕۆیتەوە شەو ئەخەویت بەیانی یەیتەوە هەم هەست تا چەند هەستەکەی ڕۆتیناتە هەمووی؟ کورە وەڵا هیچ دڵێکم بە ژیان خۆش نیە لەبەرئەوەی خاوەنی پێج برای شەهیدم ئەوەیە فرۆش ئەوە تەسویری کە ئەو گۆرەی و فامیلی عەلاوە شانازیش دەکەم کە ئەوەیە فرۆش. پێنج براو شەهیدە؟ ئارە بەخو. شەهیدانەو نیە؟ وەڵای باوکم وەریەگرێ من دایکم نەماوە بە رەحمەت. ئارەڵا خوا لێیان خۆش بێ وا ئیشەڵا قوربان بەڕێز جێگەیان بەهەشت بێت. بەڕێز. باشە ئەگە مرۆڤ ژیانی وە ڕۆتینات و دووبارە ژیانی بەرەو چی ئەڕوا؟ وەڵای من ئەوە لە ژیان بێزارم هەر نازانم چی بکەم ئارە باخ. خێزانداری؟ بەڵێ. ڕۆتینات تۆی بێ تاقەت کردوە؟ خوا تاقەتم هیچ کە نەما. بە چاوی خۆتان بیبینن ئەوە کەمەندامێک بوو کە عەرەبانەیەکی پێیە گۆرەوی و فاینەی عەلاگە دەفرۆشێ و دەڵێ پێنج برام شەهیدە و زۆریش لە ژیان بێزارم. پێم وابێ ئەوەندە دڵی پڕ بوو نەیتوانی لەوە زیاتر قسەمان بۆ بکات. بۆیە وێنەکان خۆیان ئەدوێن. جەنابە ئیشت چییە؟ وەڵا جەناب ئیشم دوکاندارە بەس کاسبی نەماوە کاکە گیان بازاڕ نییە بە حاڵ وەستاوە. باشە تا چەند هەستەکەی ژیانت ڕۆتیناتە دووبارەیە بەردەوام جەدۆلێکە و دووبارە بێت وەکو قەوان هیچ گۆڕانکاریەک لە ژیانتا هەیە؟ ئێ گۆڕانکاری چۆن نییە کاکە گیان فەرموو نە مەحاس هەیە و نە هیچ شتێک فەرموو ئەگەر مەحاس بیدەم بە بە میللەت بازاڕی دەبێ وایە؟ وانیە؟ ئەگەر مەحاسم دا بە تۆ بازاڕ نابێ؟ ئێ دە تەواو. ڕۆتینات هەیە دووبارە؟ دوو ڕوتنات چیە کاکە؟ ڕوتنەکەی هەیە کەی ڕوتنات هەیە ئەگە حکومە ئەگە پاری دا بە میلەتی بازاری دەبێ ئەگە من نەیدا بە میلەتی بازار نابێ. تۆ ئیشت چییە؟ ئیشم کاسبم دوکانم هەیە. ئەم دوکانداری تۆ مەبەستەکەی من ئەوەیە تا چەند هەستەکەی جەدۆلێکە دووبارە ئەبێتەوە وەکو قەوانێک وایە بەیانی دێی دوکانەکەی. ئیشێ مار دوورابارە بێتە بەردامی شەوەڵە ساڵە خەوی بانی ڕسید دیسان دووبارەی تۆ بۆ دوکان دیسانەوە دووبارە هەر بە بەردامی شارەکەمان ئاوا یان هیچ خۆشێکی تیا نیە ژیانمان. خۆش نیە بەلاتەوە؟ نەوەڵا هیچ خۆشی تیا نیە چ خۆشێکی تیا مرۆڤ ئەگەر مرۆڤ ئەگەر ژیانی بوو بە ڕۆتینات تا چەند هەستەکەی دەروونی نائارامە بێت تووشی خەمۆکیە بێت تووشی نەخۆشی نەفسیە بێ؟ وەڵی جا زۆر ناخۆشە بەڕاستی یان. تۆی بێزار کردوە ڕۆتینات؟ بەڵێ زۆریش. باشە ئەی چۆن گۆڕانکاری دروست کەین بۆی ژیان ئەونە دووبارە نەبێ؟ وەڵا جا گۆڕانکاری چی دروست ئەکەی؟ ئیرادەی مرۆڤ دروست ئیرادەی مرۆڤ دروستیش ناکرێ هیچ گەشبینین بەخوا بەم وڵاتە هیچ خۆشێکی تایە تۆی نائارام کردوە ڕۆتینات؟ بەڵێ زۆریش. قەت نەگریاوی؟ وەڵایی نەگریام نەوەڵا بەس ناخۆشە. مەبەستم ئەوەیە ڕۆتیناتی ژیان و بێتاقەتی و ئەوەی کە ڕۆژانە دووبارە نەگریام نەوەڵا بەس خەفەتم لێ خواردووە خۆش نییە بیری لێکردەوە لە هەندێ شت بێتاقەتە بی بێزارە بی. ئەگەر بۆت بگونجێ وڵاتە بەجێڵی؟ وەڵایی ئەرێ وەڵا ئەگەر بگونجێ بەڵێ. ئیشت چیە تۆ؟ من پێشمەرگەم. یاخوا لەشت ساغ بێ. سەلامەت بی یاخوا خۆش بی یاخوا. لە کوێ؟ لە بەرگری فریاکەوتن لە تەلوەرد. باشووری سەرکەوتوو بی ئیشەڵا. ئێوە چاوی ئێمەن. بەڕێزی خۆش بی. لە بەڕێزت ئەپرسم تا چەند ئەستەکەی ژیانت ڕۆتیناتە دووبارە ئەبێتەوە گۆڕانکاری لە ژیانتا نییە؟ هەموو ڕۆژێ دووبارە ئەبێتەوە هەموو ڕۆژێ ئەوەتا من بەبیرم دێ فکرم کردۆتەوە لە پانزە ساڵ بەدواوە هەر ئەو ژیانەی و هەر دووبارە ئەبێتەوە دووبارە ئەبێتەوە. هۆکار چییە؟ هۆکار ئەم قەیرانەی کە دروست کراوە بە ناوی سەرۆکایەتی هەرێمەوە هیچ شتێکە نییە هیچ شتێکە نییە گەنا هیچ شتێک نییە گەنا پارە زۆرە دەسەڵات زۆرە ژیان خۆشە بەڵام بەهۆی دەسەڵاتەوە ئەم دەسەڵاتەی کە دەستی بەسەر هەموو شتێکا گرتووە هەموو جومگەکەکانا گرتووە بەتایبەتی ئەمی سەرۆکایەتی هەرێم هەر ئەوەیە یەک شتی تر نییە. باشە ئەگەر مرۆڤ ژیانی بوو بە ڕۆتینات بوو بە دووبارە جەدۆلێک بوو وەکو قەوان ئەم ڕۆژەی لێ درایەوە لە ڕووی دەروونیەوە مرۆڤ چی بەسەرا دێ هەست بە چی ئەکا؟ وەڵای هەر چیەکە وزام هەر ئەو ڕۆژانە دووبارە هەر خەفەت ئەخۆی ناخۆشە زۆر ژیان ناخۆش دەبێ من خەفەت تازە بە خۆمان ڕۆشتین بەس خەفەت لە مناڵەکانی خۆمان نەخۆین لە دوانەوەی دوانەوەمان نەکەن خەفەت لە خۆم ناخۆم تازە بە خۆمان قەیچیەکە لە پێناو ئەم وڵاتە گیان بەخت دەکەین ئێمە بەڵام گرنگ ئەوەیە نەوەکانمان خۆش بژین. باشە گۆڕانکاری بە چی دروست ئەبێ؟ گۆڕانکاری ئەوەیە کە دەسەڵاتخستنی دەسەڵات. مرۆڤ خۆی ناتوانێ بە ئیرادەی خۆی؟ بە ئیرادەی خۆی بە ئیرادەی گەل؟ بە ئیرادەی گەل گشتمان ئەوە پەرلەمانمان دی چی لێهات؟ پەرلەمانمان چی لێهات؟ ئیرادەی گەلی چی؟ ئیرادەی گەل ئەوەیە کە تۆ ئێستا دوێنێ لە ئەمەریکا و لە نەتویەکەوە چەنەها ئەوم بەبیرم دێ کە ئێستا مۆلدم 78ەوە حەوت سەرۆک هەشت سەرۆک گۆڕا. گۆڕانکاری ئاوا دروست دەبێ بەڵام گۆڕانکاریەک تۆ بە کورسیەکەوە چەسپێنە دروست نابێت. ئیشت چیە جەنابت؟ گیان وەڵا دوکاندارم. یەخوا لەشت ساغ بێ. قوربانت زۆر تا چەند هەست دەکەی وەکو گەنجێک ژیانت بۆتە ڕۆتینات دووبارەیە جەدۆلێکە بەردەوام دووبارە ئەبێتەوە گۆڕانکاری تیا نیە؟ وەڵا زۆر کات ژیانمان هەمووی دووبارەیە سە تۆ یەی بۆ دوکانێیتەوە هەمووی دووبارەیە هەموو شتەکان سە تۆ یەی بەیانی هەموو شتێک دووبارە هیچ شتێ لەم وڵاتە تازەگەری نییە هەمان سەرکردە هەمان سەر و چاو هەمان دەسەڵات بەڕاستی بێزار بووین وەکو گەنجان. باشە ئەگەر مرۆڤ ژیانی هەر ڕۆتینات بوو هەمووی دووبارە بوو لە ڕووی دەروونیەوە مرۆڤ هەست بە چی ئەکا ژیانی چی بەسەر دێ؟ هەست بە ڕووخان ئەکەی تۆ لە ژیانا بۆیە هەوڵێ شتێکی تازە بەدی بێنی ئامانجێ بۆ خۆت دروست کەی بەس کە نەبێ بەڕاستی ئەڕووخێی. خۆ ڕووخانی ژەرەوە نییە بۆ نموونە بکەوێ سەر جادە و خەڵک بەدوات کەوێ. ئیشت چییە؟ وەڵا ئیشمان پسکیت فرۆشتنە. یەخوا لەشت ساغ بێ. پسکیتی خۆشت لایە دیارە. بەڵێ. لەشت ساغ بێ ئیشەڵا. تا چەند هەست دەکەیت ژیانت ژیانێکی ڕۆتیناتە دووبارە ئەبێتەوە بەردەوام گۆڕانکاری تیا نییە؟ وەڵا جا ژیان هەر دووبارەیە هەر خۆ یەعنی ژیان چیە هەر ئەخۆیت و خەو هەڵستیت و ئەنویت و هەر عەینە شتە دووبارە ئەبێت هیچی نێژی تیا لە هەموو شوێنێک وایە بەس یان بەس لێرە وایە؟ وەڵا تەقریبەن لە هەموو شوێنێ وایە. مرۆڤ ئەگەر ژیانی هەر دووبارە بوو، گۆڕانکاری تیا بەدی نەکرا، جەدۆلێک بوو، لە ڕووی دەروونیەوە هەست بە چی ئەکا، ژیانی بەرەو کوێ ئەڕوا؟ وەڵای هەست بە هیچ هەست بە هیچ نا یەعنی هەو هیچیش بڵێ ئیسفادەی نییە یەعنی هیچ ئیسفادەی هەرچی بڵێی بێ سوودە. گۆڕانکاری بە چی دروست ئەبێ؟ گۆڕانکاری وەڵا بە چ تەبعەن بە مادی بە بەعزە شت دروست ئەبێ مادیش تەئسیرەکا. تەبعەن بەعزە ژیانی خۆشە شە ناخۆشە هەیە مورتاحە خۆ هەمووی وەک یەک نییە. ژیان بەوە ئەڕوا کە تۆ هەر چاوەڕێ بی هەر چاوەڕێ بی و هیچیش دیار نەبێ. فەرموو تماشای معاش چی لێ هات، تماشای زروف چی لێ هات، تماشای ئاوەدانکردنەوە چی لێ هات، تماشای ئەو هەموو ژیانە ناڕەحەت و ناخۆشیەی بەسەر ئەم گەنج و پیر و مامناوەندەی ئێمەیا هاتووە. لەوە خراپتر ئیتر ئاخر حەدە یەعنی. ڕۆتینات لای تۆ خراپە؟ ڕۆتینات ئەزانی چۆنە کاکە گیان من پێت دەڵێم ئەگەر بۆ خۆت هەوڵێکت هەبێش شتێکت دەست کەوێ پاشەکەوت کەی باش ئەبی بەتەما ئەوە نەبی بڵێی ئەمڕۆ ڕۆژ باش ئەبێ ئێستا ناڵێن ڕۆژ شەڕی داعشە شەڕی داعشیش تەواو بێ ئێمە خراپترە بین چاکتر نابین لەبەر ئەوە زۆر کون و قوژبنی کە هەڵەیاتێ. زۆر باشە ڕاستە لەوانەیە لە ڕووی مادیەوە کەسێک بتوانێت پاشکەوت بکات بەڵام هەست ناکەی ژیان لە کوردستانا هەر ڕۆتینات و هەر دووبارە ئەبێتەوە ئەگەر چی تۆ هەشت بێ. دە تۆ دووبارەیە ئێستا ئەمڕۆ تماشاکەی دێیتە بازاڕەکە شتێک ئەکڕی سبەینێ ئەگەر پارەت نەبێت تەنگانەتە بۆت ناکڕدرێتەوە ئەبێ بۆ خۆت بەرنامەی خۆت دانێی کە بژی نابێ بەتەمای شتێکی کە بی. تا چەند هەستەکەی ژیان بۆتە ڕۆتینات هەمووی دووبارەیە جەدۆلێکە و دووبارە ئەبێتەوە بەیانی دێی دوکان ئەکەیتەوە تا ئێوارە و شەو ئەڕۆیتەوە ماڵەوە ئەخەویت و بەیانی هەم دیسانە دووبارە بێت تا چەند هەستەکەی گۆڕانکاری هەیە لە ژیانی خەڵکا؟ وەڵای پێم وابێ هیچ گۆڕانکاریەک نییە هەموو ڕۆژێ هەمان شت دووبارە دەبێتەوە و ڕۆژانە دێنەوە بۆ دوکان دووبارە دێ دەڕۆیتەوە بانی هەڵەسیتەوە دێتەوە بۆ دوکان و ئیتر لە ڕووی بازارەوە بازار ئێستا زۆر دابەزیوە و ئیتر بازاڕیش نییە و باشە مرۆڤ ئەگەر ژیانی بۆ ڕۆتینات و بە دووبارە و جەدۆلێکی دووبارە بوو لە ڕووی دەروونیەوە ژیانی چی بەسەرا دێت؟ وردە وردە لە ڕوخان نابێ مرۆڤەکان ژیان دووبارە ژیانی دووبارە ناکرێت و پرۆژە چارەیەکی واش نییە هەتاوەکو بەرەو پێشەوەمان ببات ژیانی دووبارەش ناخۆشە مەحالە خۆی ئینسان دەبێت ڕۆژانە هەموو ڕۆژە شتێکی تازە و داهێنانێکی تازە هەبێ بەڵام سیر دەکەی لە کۆمەلگای ئێمەدا هیچ شتێکی تازە نییە و شتەکان دووبارە دەبنەوانێ. چۆن گۆڕانکاری دروست بکەین؟ وەڵای گۆڕانکاری دەبێ کەسانی شارەزا و پسپۆر لە بوارێکا ئیش بکەن کە پرۆژەیەک بۆ خەڵکی بکەنەوانێکە ئیش لە بواری تازەدا بکرێت هەم داهێنانی تازە بکرێت یعنی شتی دووبارە نەبێتەوە سێ دەکەین ئێمە لە کۆمەلگای ئێمەدا هەموو شتێک هەر دووبارەیە. جەناب کە مامۆستایت بەپێی بڕیاری پەروەردە لە شەمەوە تەقریبان ئەبێت داوام بکرێتەوە تا چەند ئێوە پابەندن بە بڕیارەکانی پەروەردەوە؟ ئێمە پابەندبوون بە چییە؟ ئێمە داوایەک ئێمە حەقێکمان لای حکومەتە ئێمە ئەو حەقەمان باتەوە ئێمە هیچی ترمان ناوێت ئێمەش خۆ پێمان ناخۆشە کە داوام وەستاوە هیچ کەس نەیدایەوە؟ مامۆستایە نەدایەوە ئێمەش بەردەوام ئەبین. من ئەگەر باشتر وایە ئەگەر بڵێ باس لە کۆن و لە نوێ بکەین گوێ لە کەناڵەکان و ئیعلامەکان بگرین ڕۆژانە باسی دەسەڵات و قودرەت و توانای خۆیان ئەکەن ئەگەر وا بڵێین کەوا کۆمەڵگەیان پێش خستووە من ئەڵێم بە عەکسەوە کۆمەڵگەیان دوا خستووە باسەکەش لێرە ئەوەیە ئەگەر تۆ بە دیقەت بینیبێتیت و بە سرنج سرنج بۆی بگەڕێیتەوە بۆ دواوە ئەم هەموو گوندای کە ئێمە هەمان بوو هەر لە گوندێکا فەلائێک با باس لەوە بکەین بە گاسنێکی دوای وڵاخەکەی با بڵێن یا ئێسترەکەی یا گوێدرێژەکەی ئەیتوانی ئایلەکەی خۆی و بنەماڵەکەی خۆی و زیادیش بەدەست بێنێ بەشێکیشی تەسلیمی شارەکانی بکات ئەوانیش لێ سوودمەند بن پێی بەڵام ئەمان هاتن بەڕاستی هەموو شتەکانیان بە ئێمە فرۆشتەوە هەم لە شاریان کردین هەم لە لادێشیان کردین کێ؟ ئەم ئەم دەسەڵاتەی کە ئێسا خۆیان بە حکومڕانی ئێمە ئەزانن کە ئێمە بەڕاستی ناڵێن حکومڕان ناڵێن پێشەوای خەڵک لەبەر ئەوەی ئەوان خۆیان وان ناوی ئەوان لە خۆیان ناوە لەبەرەوەی ئێسا ئەم هەموو گەنجا بینی ئەگەر بگەڕێ لە شارۆچکەیەکی ئاوا بچووکە سەدان گەنجمان هەیە لە تەمەنی 20 ساڵ بۆ 25 ساڵ هەتا زیاتر ساحل عالێ ماڵوان هەمووی بە دوای کارێک ئەگەڕێ کە ڕۆژانەیەکی دەستگەی بە 5000 ئیشکا نیەتی. کەواتە ژیان بۆتە ڕۆتینات و دووبارە هەمووی. هەمووی بۆتە ڕۆتینات و دووبارە ئەوانەشی کە ئەگەر ڕۆتینات ئەگەر بیە بژی بە ڕۆتینات نەبێ ناژی، ئەبێ لێرە و لەوێ تۆ مەسولێک بەرپرسێک بناسی شکوای پێ بکەی، یعنی سوێن بە قودرەتەکەی خۆی، سوێن بە باڵای خۆی، ئینجا ئەگەر توانی کارێکی بچووکت دەستکەی یعنی سوودی لێ وەرگریت و توانی خۆتی پێ بژێنی، معنای ئەمە هەموو ڕۆتیناتە. مرۆڤ ژیانی وات بووە ڕۆتینات، لە ڕووی دەروونیەوە هەست بە چییەکە؟ ژیانی بەرەو کوێ ئەچێ؟ لە ڕووی دەروونیەوە ئەمڕۆ دەروونی عالەم، دەروونی ئەوانەی کە هەیان و نیانە هەموویان دەروونیان ڕووخاوە، چونکە وایان لە خەڵک کردووە ئینسان بنەمایەکی نەبێ بۆ خۆی، پشتبەستوویەکی نەبێ بۆ خۆی، پشتبەستنێکی نەبێ بۆ داهاتووی خۆی، لە گەورە لە تاک تا کۆمەڵ ئەمڕۆ هەمووی دەروونی ڕووخاوە، ئەویش لە پێناوی ئەم دەسەڵاتە و ئەم قودرەتە کە ئەوان خۆیان بە پێشەوای خەڵک ئەزانن، بەڕاستی عالەمیان لە پێناوی خۆیانە هەموو فرۆشت، عالەمیان لە پێناوی خۆیان هەموو یانی ڕسوا کرد. باشە چۆن بتوانین گۆڕانکاری دروست کەین ژیان لە ڕۆتینا بچێتە دەرەوە؟ وەڵا ئەگەر بتوانین گۆڕانکاری بەدەست کەین ئەبێ بەڕاستی هێز و قوت و قودرەتی خۆمان هەموو کۆکەینەوە، هیچ کە بێدەنگ نەبی، هیچ کە واز نەهێنین لەوانی کە ئێستا ئەگەر باز لەوە بکەین کە ڕۆتینانێک ڕۆتیناتیان دروست لە حکم و دەسەڵاتە زەلام هەیە 30 ساڵە 35 ساڵە زیاتر کەمتر بەبێ ئەوەی هیچ توانا قودرەتێکی هەبێ هەموو شتێکی لەژێر دەستی خۆیان خڕکردوێتەوە. ئێمە ئەگەر ئەوانە بەلاوە نین بەدەر نین ئەتوانین خەڵکانێکی خوێنەوار و خەڵکانێکی بەتوانا بێن حکمی ئەم خەڵکە بکەن. من ئەڵێم ڕۆتینات کەمە بێتەوە خەڵکی لە جاتێ بێ لە دەست ئەم وەزع و ئەم گیر و گرفت و ئەم ئەم کەم دەرامەتیە. گۆڕانکاری لە ژیانە لە ئیش و کارا چی بە مرۆڤ بەخشێت؟ بێگومان هەستێکی خۆش بە مرۆڤ بەخشێت و بۆ نمونە تۆ ئەزمونێکی نوێژە کە تاقیەکەی دەو شتانەی کە لە ژیانە ڕووەدا بۆ نمونە مەسەلەن شتێ بێت کە دەست پێ بکەی ئیشەکات هەم ئەزمونە بۆ خۆ زیادەکەی هەم دڵخۆشیشە بۆ خۆت و دوای ئەگەر زوو زوو ئیشەکان بگۆڕی نەک لەسەر یەک ئیشە بەردەوامی. باشە ئەی ئەگەر هات و ژیان هەر ڕۆتینات بوو مرۆڤ لە ڕووی دەروونیەوە هەست بە چیەکات دەروونی چی بەسەر دێ؟ بێگومان دەروون لە ڕووی دەروونیەوە ڕووخێت بەڵێ سەرکەوتوش نابێت لە کارەکەیە. چۆن گۆڕانکاری دروست کەین؟ پێویستە بۆ من حکومەت دەستی گەنجەکان بگرێ، کۆمپانیا کە شوێنی وا تایبەت بکاتەوە کە گەنجەکان بتوانن ئیشی تر بکەن لەو ئیشانەی کە ڕۆژانە کردویانە. ژیانی تۆ لە ئێستادا بۆتە ڕۆتینات؟ من تا ڕادەیەک. ئەگە مرۆڤ ژیانی لە ڕۆتینات دوور کەوتەوە و ژیانی بۆ گۆڕانکاری هەستەکەی لە ڕووی ئارام لە ڕووی دەروونیەوە هەست بە ئارامی بکات، ژیان لە ڕۆتینا بێتە دەرەوە؟ وەڵایی باوەڕ ناکەم. ئەخر وا لێ هاتووە باوەڕ بە یەک شت ناکەی. ئەی گۆڕانکاری بەرەز مرۆڤەکان خۆیان نیە زۆرجار گۆڕانکاری دروست کەن؟ گۆڕانکاریەکە بەدەست خۆتە بەرە وەڵا بەدەست خۆتە بەڵام ئایا خەڵکەکە بۆ نایکا نازانم خەڵک زۆر بێدەنگە خەڵک هەتا بینەقاقەی هاتووە بەڵام هیچ ناکا هیچ هەڵوێستێکی نییە. ئەی چی بکرێ باشە؟ وەڵا چی بکرێ بە حیزبەکان بزانین حیزبەکان بزانین خەڵک چاوەڕێی دەمی حیزبەکانە، حیزبەکان شتێ بکەن بۆ خەڵکەکە باشترە. ئەمان بە هێز ئەنازن. مەناعەتیان نیە خەڵک ئەکوژن کاکە. ڕۆتینە تۆی نائارام کردووە؟ ئەرە وەڵا زۆر. قەت نەیگریانیتی؟ بەرە وەڵا من لەم ڕۆژانە لە هاوڕێیەکی خۆشەویستم لە خازر شەهید بووە لە پێناو ئەم وڵاتە شانازی پێوەکەین بە شەهید بوونیەوە هەموومان سەربەستین پێی ئەوەش یا سەرکەوتنی کوردستان یا ژیانی ئێمەش ئەوە ئەبێ هەمووان ئەمری کل نفس زایقە الموت بەڵام ئێمە بۆچی کە سەیرەکەی دوایی بێتەوە بێنە ماڵەوە بێتاقەت ئەو گۆڕانکاری دروست نابێ شت نابێ زۆر ناخۆشە. باشە جەنابت پێشمەرگەیەکی بەڵێ بە دڵنیایە بۆ ئەوە پێشمەرگاتەکەی بۆی گۆڕانکاری دروست بێت بەڵێ باشە ئەم گۆڕانکاریە بۆ دروست نابێ؟ ئەم گۆڕانکاریە لە سەرەوە دروست نابێ مللەت ئیرادەی هەیە شت هەیە ڕۆژانە لە هەر شەش پێشم ناخۆشە ئەو قسەیە ئەکەم دا کە پێی ئەڵێن دەڤەری سەوزی ناوچەی یەکێتی نیشتمانی کوردستان دەسە خەڵک یەتە سەر جادە ڕۆژانە بەڵام لە هەولێر نەماندی ڕۆژێ کەسێ بێتە سەر جادە دەسەڵات چۆن ئیرادە ئاوا دروست دەبێ خۆی پایتەختمان هەولێرە شت گۆڕانکاری لەسەرەوە دروست دەبێ تۆ ڕووەکێک ئەچەقێنی کە بەرهەمی نەبێ لەناوی ئەبەی. گۆڕانکاری لە ژیانی مرۆڤا مرۆڤ بەرەو خۆشی و ئارامی ئەبات. بە تەئکید ئەیبا. کەواتە ئەم گۆڕانە چۆن دروست ئەبێت؟ بە ڕاستی ئەبێ خۆمان خۆمان گۆڕانکاری لە خۆمانا بکەین. چۆن؟ سە بۆ نموونە من وەکو دووکاندارێک کە هەمان شت بێنم و هەمان شت بێنم گۆڕانکاری دروست نابێت کەواتە من کەسێکی کۆنەبیر و کۆنەئەقڵم پێویستە خۆمان گۆڕانکاری لەناو خۆمانا بکەین لە هەموو ڕووێکەوە. کەواتە ئیرادەی ئەوێ. ئیرادەیە و ئیرادەیەکی زۆر بەهێزیش ئەبێ قوربانیشی بۆ بەین. باشە هۆکاری ئەم دووبارە بوونەوە ئەم ڕۆتیناتە چییە لای تۆ؟ هۆکارەکەی ئەگەڕێنەوە بۆ بۆ پڕۆژەیە یعنی کەسانی شارەزای وامان نییە پڕۆژەیەک دابنێن کە ئەم خەڵکە بێ ئیشانە بیانکەنە سەر ئیشێک هەنێ ئیشی تر بدۆزنەوە بۆیان. ئەوە تا هەنێ پرۆژە کراوەتەوانێ سێر دەکەی لێرە پرۆژەیەک لەم دوسێ ڕۆژاندا کراوەتەوە لە دایرە شارەوانی عەرەب و سووری وەرەگرن لە جیات کوردەکەی خۆمان. چەندین گەنجی بێ ئیشەیە، چەندین کەساتی بێ ئیشەیە، هەمووی بۆ ئیشە لەم وڵاتەیە. تا چەند هەستەکەی ژیانت دووبارەیە، گۆڕانکاری بەسەرا نایەت، جەدۆلێکە و بەردەوام ئەم جەدۆلە وەکو ئاش ئەیڵێتەوە، وەکو قەوان ئەیڵێتەوە، ئەیڵێتەوە، ئەیڵێتەوە. جا وەڵا برا ژیان هەر خۆی لە خۆیدا ژیانمان هەر هەمووی هەر دووبارە بوونەوەیە و لە لە تەمەنمان کەم دەبێتەوە و تەواو ئیتر چییە لەوە زیاتر ژیان ئەگەر بتەوێت هەر ڕۆژی شتێک بگۆڕی لەوانەیە لەم زروفەی کە ئێمەدا ئێستا بۆمان نەگونجێ و مانای دەبێت ڕازی بین بەوەی کە دووبارە هەموو ڕۆژە ژیانەکە دووبارە بێتەوە. باشە ئەم دووبارە بوونەوە ئەم ڕۆتیناتە تا چەند پێت وایە مرۆڤ وا لێ ئەکا کە بێ ئومێد بێ کە خەمبار بێ کە دڵی بە شتەکان خۆش نەبێ؟ دیارە دووبارە بوونەوەی ژیان شتێکی ئەوەندە خۆش نییە. هەموو ڕۆژێ ژیانت لەسەر یەک لاپەڕەیەک پڕی کەیتەوە دایخەی و بڕۆیتەوە بێیتەوە دووبارەی کەرەوە بەڵام زروفی ژیانی ئێمە ئێستا لە کوردستان وای لێ هاتووە بۆمان ناگونجێ ژیان گۆڕانی ژیان دروست بکرێ ڕۆژێک هەر ڕۆژی بە کار و کاسبیەکەوە خەریک بی هەر ڕۆژی لە شوێنێک بچی سەفەر و سیاحەتێک بکەی ئەوە هۆکاریش دیارە ئەوەش هۆکاری هەرە ڕئیسی قەیران ئەم قەیرانە داراییە تەسیری کردووەتە سەر دووبارە بوون دووبارە نەبوونەوەی ئەو ژیانە. ڕۆتینات ژیانی تۆ ناخۆش کردووە؟ ئەی ناخۆش ئارە وەڵا تا سەر ئێسقان ناخۆشی کردووە. ناخە نائارامەکە؟ هەر زۆریش. جا کێ هەیە ناقی ئاسوودە بێ؟ کەس هەیە ناقی ئاسوودە بێ؟ قەت نەگریای بۆم دۆخە؟ چۆن ناگری بەرەوەڵا گریاوم خەڵکی وا هەبووە ئەلەم بازاڕەیە مۆبایلەکەی ئاوا لێ کردووە کێ لێ مەکڕێ بۆ دوو کیلۆ تەماتەمەوەیە. بە 2000 ئەیدەم. چۆن چۆن ویژدان تەعامول ئەکا مناڵێک پێت بڵێ 250 بەرە کە پێت نەبوو هەموو ڕۆژێ مردن نییە مردنە بۆ تۆ. ئیشی چیە تۆ بەقوربان؟ وەڵا لەو کارگەی چمەتەوەی حەرەسم. یاخوا لەشت ساغ بێ ماندوو نەبی ئیشەڵا تەمەن درێژ بیت. تا چەند هەستەکەی ژیانت ڕۆتیناتە دووبارەیە بەردەوام جەدۆلێکە و دووبارە ئەبێتەوە وەکو قەوان. ئینجا ژیان هەیە لە کوردستانا؟ ئەی بۆ نیە وەنیە ئەژیت. ئینجا خۆ ژیان وەڵا ژیان وەڵا ئەوان بۆیان لە پشتم لەو سەرانە بڕیتی. ئەوان کێن؟ چ ئەوانە دیاری کراون. ئاخر کێن؟ پێمان بڵێ. یەکێتی یەکێتی و پارتی. ئەها ئەوان ئەڵێی بەڵێ. بەڵێ. باشە ئەگەر مرۆڤ ژیانی بوو بە ڕۆتینات و هەمیشە دووبارە بوو تۆ بەنە بەیانی چووی بۆ مەعمەلی چیمەنتۆکە و ماندوو بوویت و ئێوارە هاتیتەوە و شەو خەوتیت و بەیانی چوویتەوە بۆ ئەوێ هەر دووبارە بوو ئەمە ژیان چۆن ئەگوزەرێ خۆشە؟ نا وەڵا زانی بۆچی چونکە ئەمڕۆ چۆن بۆ بەیانی هەر وایە. واتە گۆڕانکاری نابێ. ئەمڕۆ پێنجشەممە بەیانی جومعەیە ساعەتی وەرار ئەو کە عەینەن شتە چونکە ئەم وڵاتە هەر وا هەر وا بەڕێوە چۆ هەنێ کەس هەن وڵاتەمە بەڕێوە سەقەتن لە پێناو حیزب حیزبکاریە ئەو خەڵکیان کردووە بە بە قوڕا سەر ئەو خەڵکیان کردووە بە قوڕا وتە خەڵک بڕۆ ئاو بێنە دەست بشۆ. باشە ئەگەر مرۆڤ ژیانی لە ڕۆتینات هاتە دەرەوە و ژیانی گۆڕانکاری بەسەرا و گۆڕانکاری خۆشە بۆ مرۆڤ؟ گۆڕانکاری خۆشە بەس لەم وڵاتە نا. باشە ئەی چۆن گۆڕان دروست بکەین گۆڕانکاری دروست بکەین؟ گۆڕانکاری بێ لە حیزبەکان دەست پێ بکە ئەبێ ئەو ئەو نییە لە خۆی ببورێ جا لە خەڵک بەس ئەو لە خۆی نابورێ خەڵک چۆن لێ ببوو چۆن لە خەڵکە بورێ؟ باشە تۆ ڕۆتینات نائارامی کردبیت؟ ئارە وەڵا. خەفەتت پێ خواردووە؟ ئارە بەخوا ئێستا سەعات چوار مناڵم. قەستەم بەخوا گەنجم مایە دوو هەشتا حەوتە ئەگەر هەم بوایە پارە قەستەم بەخوا توانام ئەوبایە بەیانی زووترین ئەم وڵاتەم جێ هێشت. خەمی مناڵەکانە قەت تۆی گریاندووە؟ ئەی چۆن نەمیگریانوە ئەی ماقولە ئێستا مناڵە هەتا ئێستا نەچووبێتە مەکتەب کە ئەمساڵ مناڵەکەم نییە دووەم مناڵم ئەمساڵ چێتە مەکتەب خا ئەونە خاغەم مەکتەب گرێ کە بەس فایلەکەی تەسلیم کەم بەس تەسلیم کەم ئەتر نەشبێ کێشەم نییە ئەی وڵات ئاوا ڕۆ بە ڕێگاوە خەڵک دەست لەو پاو دەست لەو پان کاتەوە. قەستەم بەخوا وەڵا کە نانە خۆم لەسەر سفرەی ئەگریم ئەلەم خواستان ئەو پارەی هەیە بیخوا بەس چەنا کەسی ئەوە نییە بیخوا. لە پێناو چییە وڵات ئێمە لە نەوتە لە چی دەوێ هەر نییە تەنانەت تۆزەکەشی سبادەیە بەڵام ئەمانیان نییە سوادان نییە بۆ وڵاتە. دووبارە بوونەوەی ژیان مرۆڤ نائارام ئەکات، کاریگەری خراپ لەسەر دەروونی مرۆڤ دروست ئەکا. دەزانی چۆنە کاکە، دووبارە بوونەوەی ژیان مەبانای وایە تۆ هەر تێکەڵ بە کۆڵ و کۆمەڵێک دەبی هیچ داهێنانێکت پێ نیە. هیچ داهێنانێک لە ژیانی ڕۆژانەتدا هیچ شتێکیکە دووبارە نابێتەوە کرا فێری ببی یان کەسێکیکە فێر بکەی. کابرا کە دەچێت بۆ شوانی وای لێ دێت لە نەتیجەدا هیچ کەسیکە ناناسێ ئیلا مەڕ و بزنەکان نەبێ هەمووی دووبارە بوونەوەی ژیانێتی هەر لەگەڵ ئەو کۆ ئەو مەڕ و بزنانەش ئێمەش تەقریبەن هەر وامان لێ هاتووە بەیانی وەرە دەرەوە بچۆ بۆ دوکان نیوەڕۆ دایخە وەرەوە هەمیسەن هەمان دەستوری بۆ ئێوارە شەو بخەوە بەیانی دووبارە دەبێتەوە. گۆڕانکاری بە چی دروستە بێ؟ گۆڕانکاری لەم زروفەی ئێمەدا دەبێ دیارە ئەوە شتێکی مەحاڵە حاشا هەڵنەگرە دەبێ نیزامەکە تا ڕادەیەک بەرپرسە لێی و ئەم قەیرانەی کە دروست بووە لە وڵاتی ئێمەشدا هۆکارێکی ڕئیسی ترە. لە ناحیەی بازیانەوە پەیامێکی دیکەی هاوڵاتیانمان بۆ ئێوەی بینەری بەڕێز و خۆشەویست گواستەوە. بە گشتی هاوڵاتیان پێیان وایە ژیان بۆتە ڕۆتینات و جەدۆلێکی دووبارەیە وەکو قەوان هەموو ڕۆژی ئەم قەوانە لێ ئەدرێتەوە و کاتێکیش کە مرۆڤ ژیان بۆ ڕۆتینات هیچ گۆڕانکارێکی تیا بەدی نەکرا هیچ ئاسۆیەکی گۆڕانکاری نەبوو بە دڵنیاییەوە مرۆڤەکان لە ڕووی دەروونیەوە نائارام دەبن و ژیانیان بەرەو ناخۆشی و نەهامەتی دەڕوات. ئەوە گۆڕانکارییەوە لە مرۆڤەکان دەکات کە هەست بە ئارامی بکات و هەست بە بوونی کەسایەتی خۆی بکات و هەست کا کە وەکو مرۆڤێک کەسایەتی و کەرامەتی شکۆدار و پارێزراوە. بۆیە لەم هەرێمی کوردستانەدا ڕای هاوڵاتیان بەو جۆرەیە کە بەڵێ ڕۆتینات باڵی کێشاوە بەسەر ژیانی هەمووماندا، بەیانی تا ئێوارە دێینە دەرەوە و شەو دەخەوین و بەیانی هەڵەسینەوە و دیسان دووبارە ئەبێتەوە. ئەمە وا لە مرۆڤەکان دەکات کە نەتوانێت هەست بە ئارامی بکات، دڵی بە ژیان خۆش بێت. بۆیە ئێمە هیوادارین چیتر ڕۆتینات لە هەرێمی کوردستانا و لە هیچ جێگەیەکی دیکەدا نەمێنێت. ئەگەر هاتوو دەسەڵات نەیتوانی گۆڕانکاری دروست بکات، با هاوڵاتیان خۆیان هەوڵ بدەن بە توانای خۆیان بە هەوڵی خۆیان گۆڕانکاری لە ژیانی خۆیانا دروست کەن بۆی هەست بە ئارامی و هەست بە خۆشی بکەن و هەست کەن هەر ڕۆژێکیان ڕۆژێکی نوێیە. لە ناحیەی بازیانەوە پەیامی ئەم جارەشمان گەیشتە پایان. تا پەیامێکی تر هەموو لایەکتان بە خوای گەورە ئەسپێرین، خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.